سەرنجی هەواڵەکانی ئەمڕۆمان زیاتر لەسەر بەفر و بارانە. لا گەڕەکی شۆراوی کەرکووک چەند ماڵێک لەو گەڕەکە لە ترسی دروستبوونی لافا و کۆبوونەوەی ئاو ماڵەکانیان جێهێشتووە. ڕێگاکانی سۆرانیش بەهۆی بارینی بەفرەوە مەترسی دارن ئەگەر پێویست نەبوو سەردانی ئەو ناوچەیە مەکەن. سڵاوتان لێبێت. لەگەڵ ئەوەی باران ڕەحمەتە و خەڵک چاوەڕێ بارانی زۆر ببارێت، بەڵام دانیشتوانی چەند کۆڵانێکی گەڕەکی شۆرا و لا کەرکووک کاتێک بارانی بەخوڕ ببارێت ئەوان تایان دێتێ و لە ترسی لافا و ماڵەکانیان چۆڵەکەن. ئەو ماڵانەی زیاتر کێشەیان هەیە بە دیاریکراوی ماڵەکانی پشت گۆریشی کشت و کاڵن کە نەک هەر ئاوەڕۆیان نییە، بەڵکو بەهۆی نەبوونی محاویلەی کارەبا کێشەی کەمی ڤۆڵتی کارەباشیان بۆ دروست بووە. بەختیار محەممەد دانیشتووی گەڕەکی شۆرا و بە 1964 وێت ئاوەڕۆی گەڕەکەکە دەبێت بە ڕێگای زێرابی سندوقی دابڕوات، بەڵام بەهۆی کەم تەرخەمی بەڵێندەرەکان و حکومەتەوە بەشێکی لە کاتی باران بەرزە بێتەوە بۆ ناو ماڵان. هەندێک لە ماڵەکان لە کاتی باراندا چۆڵی ئەکەن. دەشڵێت نووسراومان کردووە بۆ هێنانی مەحاویلەی کارەبا، بەڵام بێسوود بووە. کارەبا تا ئەگاتە ماڵەوە ڤۆڵتەیدا ئەبەزێت و ناچار بە ئامێری ڤۆڵتاس کارەبا بەرزەکەنەوە. هەروەها ئەڵێ بڕیار بوو بۆ مزگەوتی گەڕەکەکە محاویلەیەک بهێنن، بەڵام ئەوەش نەکراوە و مزگەوت بە سۆپا گەرم ئەکرێتەوە. زۆربەی ئەو باڵۆنانەی شەوی ڕابردوو لە پارکی هەواری شار لە سلێمانی بە کۆمەڵێک ئاوات و خۆزگەوە بەرەو ئاسمان هەڵدران، زۆر بڕیان نەکرد هەر لە ناو پارکەکە نەچوونە دەرەوە و بادار و درەختەکانەوە گیرساونەتەوە. شەوی ڕابردوو لە فیستیڤالێکدا بەسەدان باڵۆن لە پارکی هەواری شار ڕەوانەی ئاسمان کران. کچان و کوڕان بە هیوا و ئاواتی جۆرا و زۆر و منداڵەکانیش بۆ گەیشتن بە خەونەکانیان باڵۆنەکانیان هەڵدا. بەڵام پەیامنێری 1964 ئەمڕۆ کاتێک چۆتە پارکی هەواری شار بینیوێتی بەشێکی زۆریە و باڵۆنانە دوای کوژاندنەوەی ئاگرەکەیان کەوتونەتە ناو پارکەکە و بە لق و پۆی درەختەکانەوە بەجێماون. ئیتر نزا و خۆزگەکانیان هەر لە ناو پارکەکە دانێژران. بە پێی زانیاریەکانی 1964 بەم ئێوارەیە کۆمپانیای پاکەرەوەی پارکەکە دەستی بە کۆکردنەوەی باڵۆنە شکست خواردووەکان کردووە و پارکەکە پاکەکەنەوە. ئەمڕۆ لە ناوچەکانی سنووری ئیدارەی سربەخۆی سۆران بەرەو حاجیۆمەران و سیدەکان بەفر و بارانی باشباریوە و یەکپارچە ئەو ناوچانەی سپی کردووە و بەردەوامیشە. پەیامنێری 1964 خۆی گەیاندۆ تا ساردترین شوێنی کوردستان کە ناوچەی پرژ هەیە و زانیاری ئەوەیدا کە ڕێژەیەکی باشی بەفری لێباریوە. بەگشتیش لە وەرتێ حاجیۆمەران سیدەکان مێرگەسۆر و ئەو دەوروبەرە بەفر ئاستەنجی بۆ ڕێگاوبانەکان دروست کردووە. لەگەڵەوەشدا تیمەکانی ڕێگاوبان نەوەستان و ئازایانە خەریکی پاکردنەوەی ڕێگاکەن. بەڵام ئامۆژگاری بۆ شۆفێران ئەوەیە ئەگەر ئۆتۆمبیلی بچووکت پێەیە خۆت لەو ڕێگایە مەدا، ئەگەر ئۆتۆمبیلی گەورە و دەبڵ ئەکسیدیشت پێەیە وا باشترە زنجیر ببەستیت و بە ئاگاییەکی زۆری شەوە بەرەو ئەو ناوچانە لێ بخوری چونکە بەفربارین لەو ناوچانە بەردەوامە. ئەو ڕێڕەوەی لافاو کە ڕووی لە ناوەندی قەزای ڕزگاری لە ئیدارەی گەرمیان کردبوو چارەسەر کرا و خراە دەرەوەی قەزاکە. ئیتر بڕیار وایە چیتر مەترسی لافاو لەوێ نەمێنێت. یەکێک لە ڕێڕەوەکانی لافاو لە قەزای ڕزگاری بە تەنوشت بازاڕی قەزاکە تێدەپەڕێت. لە کاتی باران و لافاو گرفتی بۆ کاسبکاران هاتوچۆی هاوڵاتیان دروست ئەکرد، بەڵام ئەمڕۆ شەممە ئەو ڕێڕەوە گواسرایەوە بۆ دەرەوەی شار. ئەرسەلان ئەحمەد سەرۆکی شارەوانی قەزای ڕزگاری بە 1964 وێت لە دوای لافاوەکەی ئەم دواییە هەستمان کردە چەند جێگایەک بربەستەکانی لافاو گرفتیان بۆ دروست بووە. ئەمڕۆ دەستمان کرد بە تونند و تۆڵکردنی بربەستەکانی لافاوتیشی یەکێ لەو ڕێڕەوانەی لافاو بەردەوام مەترسی بۆ دانیشتوانی قەزای ڕزگاری دروست دەکرد بە ناو شاردا تێئەپەڕی ئەوەشمان چارەسەر کرد و دەڵێت گواسمانەوە بۆ دەرەوەی شار. لە لافاوەکەی سەتایی ئەم مانگا کە چەمچەماڵ و پیرەمەگرونی گرتەوە لە قەزای ڕزگاریش لە گەرمیان زیانی زۆری گەیاند و ژمارەیەک هاوڵاتی ماڵ و حاڵ و دوکان و بازاڕیان بەر ئەو زیانە کەوت بوون. هەر لە وەرزی باران و لافاو دەمێنینەوە بە تایبەتیش بۆ ئەو پۆندە ئاوانەی کە بە خۆڵ و گڵ دروستکراون. دیارە ئەو پۆندانەی کە بە خۆڵ دروستکراون مەترسی ئەویان لێ ئەکرێت بەهۆی بارانی بەخۆڕ یاخود دروستبوونی لافاو تێک بچن یاخود ئاو بیان بە ئەمەش مەترسی بۆ سەر ئەو شوێنانە دروستەکە کە ئەکەونە خوار یاخود دامێنی پۆندا ئاوەکە.
نمونەیەک لەمە لە سنتەری قەزای قەرەداغ پۆندێکی ئاو بە ڕمل یاخود دەتوانین بڵێن بە خۆڵ دروست کراوە دیارە پۆلیسی دارستان و ژینگە بۆ دارستانێکی دەستکردیان دروست کردووە بۆ ئەوەی ئاودانی ئەو دارستانەی پێ بکرێت بەڵام بەهۆی بارانی چەند ڕۆژی ڕابردوو کێشە و گرفتی بۆ دروست بوو مەترسی کەوت بۆ سەر قایمقام سەردانی ئەو شوێنەی کردبوو و دوی مەترسی لەسرە مەترسی ڕوخانی لەسرە ئەوە بوو لە دوو ڕۆژی ڕابردوودا ئامێر و پێداویستیان بردە ئەو شوێنە و چارەسەری ئەم گرفتیان کرد دیارە ئەو پۆندا هەروەکوتم بە شێوەی خاچی یاخود خۆڵ لە سنتەری قەزای قەرەداغ دروست کرابوو بەڵام ئێستا هیچ کێشەیەکی نەماوە بەڕێزان هەواڵەکانم پێشکەشکردن کاتێکی خۆش بۆ هەمولایەکتان